بەنامی و خوای کارسازی کاران هەوراماناتش پێسەو ناران بەڵێ هەورامان دۆڵی نێوکەشی خاسپە و ژەرەژا مەنزەری وەشی هەورە گرمینی وەروەنەو وەشتا ساحیب نەزەری ماچا بەهەشتا من وەرمم دیەن یا خێر خیاڵە کۆنتەرین زوان زینە بەچاڵە زوانی هەورامی نەباتە قەنە سقوت مەکەر و چون دەڵوەتمەنە پاکە بێعەیبە هەنگوین و شانن ئەوەڵین زوان و خاوەرمیانن حەقیقەت ماچوو پەردێکیانێنە سەنەدرشینە مۆزەخانێنە هەورامان خاکت تڵای ئازادین ڕشتێ تەڵت کرد مێمان نەوازین ئی هەورامانە خاکشتیمیان حەمد و سەنا بۆ لطف و ئەولیان بە فەخر و ماچوو بڕیان هاواتم زوانی هەورامی کریان خەڵاتم حەسەن عومرانی ڕیشم بێشانەن زوان و شێعرێم هەورامیانەن سایە وێم کرد و پاو بێسەواریم نماز و فۆتی و زوانی ئەلاییم وەسەلام عەلەیکم وڕەحمەتوڵڵاه